ئەرێ وەستا ئەو بەرگرەی من چی لێ هات؟ مالی بەڕێزم مالی. بێژەن! بێژەن! پیاو لە کێ بێژەن؟ بێژەن! چ بووە؟ چ بووە؟ چ بووە؟ چ بووە؟ کێ لۆ نابا؟ ناسرا نازانم چ بووە خۆی شاردتەوە. خۆی شاردتەوە؟ ئەرێ وەڵا. ئەوە دیسان دەستی پێ کردەوە. ئەو دار چ ئاگۆرێکی دانایتەوە؟ دانیشە دانیشە وەستا دانیشە. لێسە کرێ لەسە مشتەری دانیشە دەبم دێ دانیشە. وەستا ئەوە خزمە لە ئەویش وتومە مەتعەمەکەی خۆمە. تخوا ئەوە ئەدی کۆ من ئەمزانێ مەتعەمی تۆ. خەجاڵەتم. ئەمە ببەم وا من دە وەرە پێشم کە وەرە وەرە پێشم کە. بێژە چۆنی گوت ساحێبی مەتعەمیمە؟ وتما ئەوە چی بۆ تێ تۆ وا؟ ئەوە خزممە دەیگوت فشەی دەکرد و دەیگوت ئەمن ساحێبی مەتعەمیمە. تۆ بەڕاستیتە؟ ئەرێ وەڵڵا. وس ڕاوە قسە نەکە جارێ وس کورەوە بە هەزار دەست ماچ کردە تا وەرم گرتیا بە قسەی خۆت بکە بزانم چی چ درۆی چۆ دەکەی. خۆی مەتعەمی منە باشە بەڵام ئەم ئیشانەکەم وتومە لەگەڵ شاگردەکانە من یەکسانم ئیشی ئەوانەکەم تەنانەت ئەمە خۆی ئەم کاپتنە بەس وتم نا خۆم ئەیەنم بەم تەمەنەوە عەیبە پێ خواردن بۆ مشتەری دابنێم. یەعنی پێت عەیبە ئیشەی بکەی؟ نا. ئەدی ئەتوو نەبووی هاتی تەشەبوست لێرە کرد و بە دەست ماچ کرد ئەتوو ماوە گرت؟ ئەوە پێشتر بوو. خوا خێری سەعدی بنووسی نەکوو بە قورئان بە یەک پرسی قەر بەتووم ناوێتە تێگەیشتی؟ با بڕۆی نانەکەی بخۆین. یەعنی پێش چەند ماوە ئیشێ دەکەی ها؟ لۆ تو کوڕی چێت پێ دەرێن ها؟ کوڕی حەمە خەدۆی نووسێت پێ دەرێن؟ بڕۆ دەی بڕۆ ئیش خۆت بکە دەی بڕە بڕە دەی. کاکە بڕوا بۆ قسەی وەی نەکەی بە قورئان نە ساحب مەتعەمە نە هیچیش بەخوای شاگردەشی بەسیتە ئێستا وەدەکەم نییە هێوار ئێرە هەموو پێ دەشۆم عقوبەی بدەم بنارەکەم چیت پێش نییە خۆ ئاو ساردی بەڕێزی چاو عافیەت بێت. باشە لە کەنجی نێوە ڕۆیشتی باشە باشە من نەتوم لۆ چ ناردیە ئێستاگە بە خۆم دەچم تووشی قەتلە چی دێم ئەمنەوە پارەی هەمزە پێ نادرێت و نۆبەتی دەهامیە. دەهەرگرە دەهەرگرە وەڵام ناداتەوە کاکە وەڵام ناداتەوە داخۆ ئێستا لە چێن دەرێ کو غافلە ها ئەمە بە کەونە ئەشیای ڕابگەم بەدەها بەدەهامی ڕابگەم با بچم بە خۆم سلفە چلێ دەمزم بت ها بیبینم بە بیبینم کەلەی دەهامی مالەوەدان هەر هیچی لێ نایە. کورە ڕای ها ڕای فەرموو برام با چەندی گۆشتت دەوێ؟ دەی بەغەرەتی من هاتیمە ئێرە کورە ڕای کاکە فشە بە فەقیری مەکە ئەگەر گۆشتت دەوێ وەبری ئەگەر نا بڕۆ. کورە تۆ پۆستەکەی لێرەیە تۆ کا دەهام؟ دەهام ئەمنی لێرە بەجێهێشتیە من لەکن دەهامیش دەکەم. کورە تو ناردە یەکانە گۆتم بچی پێی برێ وازە شیرینی خوشکم بینێ و چەکەی یەکانە. کورە بابە من کاسبم من کاسبی یەکەم تۆ بۆ نایەی؟ کورە وەرە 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 یەکانە کورە تو لۆ ڕاوەستە ڕا کورە تو لۆ بەقسەی من ناکەی کورە من بە شیرینی ڕابگەم یا بە تو ڕابگەم؟ بە شیرینی ڕابگەی بە من ڕابگەی کاکە ئەو پڕۆژەکی دایتە من ئەمن پێ دەمنێ ئەمن دەست مناڵ زڕاعە دەمن چ بە تو دایە برا. کورە من برای تومە من مەسلەحەتی توم دەوێ. مەسلەحەتم دەوێ بە من چ؟ کورە ئەوە دوژمنی مەیە کورە نەدی چ قەدری لە شیرینی دەکرد وەختی خۆی سەری تەواو کرد منی دێش دەرزێکی لە خەڵکی بداتت غەدری لێ دەکرد. غەدری لێ دەکرد؟ وەرە بە پێشوو کەوە هەتا نایەتەوە هەتا تووشی قەت دەژینم وەرە پێشوو کەوە. نای چیە؟ نایم و تۆ. یەعنی لە قسەی برا دەردەچی لە قسەی قایدی دەردەچی؟ لەتی ئیستیفادەی چ لۆ من هەیە چ بەس ئازای غادەی مە عەرەبەکەونە نازانم چە و چە. ئەوهایە ئەوهایە عارەقەی نوچەوانی خۆم دەخۆم ئەتوو کورە بابە ئەوە دوژمنی مەیە وەرە بە پێشمکەوە. ئەتوو چت کردە لۆ زەڕاعەتی منە تا ئێستا؟ کورە چ زەڕاعەتەوە کردیە کورە تا ئێستا کودی و تەرۆزی لێک ناکەیەوە. بەخوای کاکە ئەتوو نایەلێ من کاسبی بکەم ئەتوو نەدەگۆت کاسبی بکە کاکە بێزار نەبوو لە من ئێستا وا من ئیش دەکەم ئەتوو لێم ناگەڕێ کاکە لێم ناگەڕێ. دوژمنی مەیە کاکە دوژمنی مەیە دە وازی لێ بینە بڕۆ با بڕۆین ئێستا دێی یان نا؟ کورە کاکە. کورە براکەم کاسبی حەبیب اللە کورە پلەی بەرزە لەکن خواش ئەتوو لۆ نایەلێ من کاسبی بکەم ئەتوو چی لەم بوویە بەرا؟ وەرە پێش بکەوە. نا. کورە وەرە پێش بکەوە پێت دەرێم. قەناعەت کە نایەم. لۆ نایەی؟ ئەی کورە کاکە ئەو گۆشتانە ئەو مەنتیقە پڕ سەگە ئەو گۆشتانە هەموو دەبات و لوفی دەکا. کورە ئەوە سەگە بوزە کورە سەقە پاری. وەرە. دێی یان نا؟ دێی یان نا؟ کورە دێ بڕۆ کورە بە قورعان دوایە چی خراپ قسە کورە بڕۆ. خدر خدر کوردە وەرە کاکە ساعتەکە خۆ لە ژووری ناچت کرا تو دەوەرە. کورە یاوای کورە منت کوشت لەو دوکانێ تو هەر هەموو ئیشی ئەو دوکانەی بە من دەکەی بە خۆشت دەرێ ئاغا و چیۆ خۆی لەو دوکانێ دانیشتی. وەڵایی خدر هیچ ڕام لە تو نیە هیچ پێت ناخۆش نەبی. باشە دێم نەگۆ چی با میر نەبی ئەم ناوم شەهرامە. ئێ توخوا شەهرام و خدر تەمەشا هەر یەک پیتیان پێک ناچی یەک پیت وەڵا هەوە بابم لێرە با مری هەر دەقان دیە تو بە ناوی باپیرم کرایە باپیرم. تخوا ماقولە ئەو گەنجە سپۆڕتە ئەو فەیسە جوانە ناوی خدر بی. من نازانم بابم کلاسیکە ئەجی ئەمنیش خۆ بە ناوی مامە جوانەمەرگەکەم نەکرام ئەوەی لەسەر گۆرکەچی کوژرا خەیری. باشە ئێستا عەلا کوری ناوانە بۆ مە چەندە؟ بی بەکر ڕەحمانی کاکە. کیان ڕەحمان زەعیفەکە یان قەرەوەکە؟ وەرە وەسەتە چرچولۆچەکە. خوا بەتامە. ئەوە چیەوە؟ ئەوە دەکەیەوە؟ نا ئەوەی دەخۆم کێک و شەربەت. کورە قورسە قورتێ بخۆی. ئەوە چیە؟ ئەوە کێکەوە ئەوە. کورە وەم زای دارزغارێ. کورە کوڕم. کورە ئەتوو نامری. کورە خەرک عەزەت شتێ مەیە خەرک شتی لەمە دەکڕی. کورە من ئەو مارەم فلس فلس بایە کردیا. کورە ئەتوو لۆ ئەو دەردەی دێ من. کورە دەست بە دەوت ڕاناگا کورە لموش تا ژیانی. کورە خەرک عەزەتی شتێ مە بخوا شتێ مە بکڕتن. نانی نوڕانش ناخۆی باش جێ بدێ. هەتا ئێوارە ملت ڕاچێت لۆ قوزە قورتی. ئەلێرە دادەنیشی ئیشێ دەکەی باشە؟ یانی بە کێک و شەربەت دەچی لە بانە تا ئێوارە بەسە. نابی نا بابە نابی. مشکلە ئەو بە چەند کڕیە؟ 500 هەرزانە وەڵا. 500 پارە چون تەماتەش عایلەش پێدا دەوەرێتەوە. جارش کە بتبینم ئەلێ یەکێک شەربەت خۆی ئیلا زمان دەبڕم. ئەخە تەماتەی ڕزی. کاکرمە. ئەلۆ. کاک قارەمان کوی؟ باشی وەزعت کوا ئەحواڵت کوا؟ کاک قارەمان خەبەرەکی زۆر خۆشم پێیە. هەر لە خۆشیدا بی ئیشاڵڵا. چیە دەبرێ؟ ئەگەر خەبەرە خۆشەکەت پێ برێم هەرچەندە کابرایەکی ڕەزیلی چم لە بۆ دەکای؟ وەڵا هیچت لە بۆ ناکەم لەبەرئەوەی کێک و شەربەتیشت لە من لێ چاوە. بەسکە وەڵایی چ لۆ دەکەم وەعد بیتن یەک چارێک کولیچەی فستق و یەک چارێکی جیزت دەمێ وەڵا فستق فستق نەمایە کاکە چارەکێکی خورما و چارەکی بە جیز لۆ دانێم. پێ زۆر نیە بابەکەم خۆت تاران کرد. ئەرێ کاکە خۆ ناتکەمە شریکی خۆم خۆ جوانەکات لە پێش ناکوژمەوە ئەدی چت دەمێ هەر ئەوەم هەیە. کورە سۆراغی سەعدیم زانیە ئەرە وەڵڵا دەبی جوانەگام لۆ سەر ببڕی. ئێ سەعدی لە کێ بوو؟ کورە دە بەسە فڕە فرتە. سەعدیان لە بازاڕەکی دیتیە لە سوریای سوریا. ئێ کێ دیتی ئێ کو سەعدی ناسی کابرا؟ کورە کاتی خۆی لەگەر سەعدی ئەمە دەچوینە سوریای ئیشی مۆبیلیاتمان دەکرد لەوێ کابرایەکمان ناسی ناوی سەید حوسێن بوو ئێ. ئەدی سەید حوسێن دیتیتی. ئێ لۆ بە دووی نەکرد کاکە قسەشی لەگەر بکاتن. کورە لەو بازاڕە گەورەی کێ کێ دەناسی ئەو بچی بە دوو سەعدی بکەوی لەو بازاڕە گەورەی کەری بە ڕلاکەی کەس نایبینتەوە بۆیە پێم گۆتی ئەتۆش خەمەکی لێ بخۆی. تەواو تەواو کاکە دەست چاوت خۆش خوا خێرت بنوسی هەر لە خێردا بی انشاءاللە ئەم بەخۆم عیلاجی دەکەم. ڕەشاوەکی گران کا بدە کورە کا بدە ڕەقەمی ئەوم دێ قوسولی سوریەم دێ. لۆ ئەمن نەتەوە یەکگرتووەکانم لۆ ئەمن چم ئەمە ڕەقەمی خۆم پێ لەبەر ناکرێ زۆر نۆبەتی ڕەقەمی کونسوڵی. ئەدی ئەتوو چ دەزانی ها بەس دانیشی بخۆی قسەی گەورە گەورەم لۆ بکەی یەعنی ڕەقەمەک چیە ڕەقەمەکت لەکن نەبی. ڕەقەمە بابە. ئێ چ بوو؟ بابە خەمە. چ بوو کورە؟ چیە دەمرە کاکە درما تەقی چیە گریانە؟ کورە زۆڕە زۆر دەێن جاشترێک ئەوانی بەجیمای چ بووە؟ کورە مر مر. چ مر؟ کورە مر مر. ئێ کێ مر؟ کورە سەعدی ئاوەزان مر.